سەیری حەرفە متقطعەکان بکەن، الف لام میم، الف لام میم را، الف لام میم صاد، نون، قاف، صاد، کاف ها یا عین صاد، ئەمانەی کە بە هەموویان 14 حەرفن، نیوەی حەرفەکانی وشەی عەرەبین. سەیری ئەوانیش ئەکەین تەماشا ئەکەین سڕێکی زۆر موهیمی تیایە. هەر یەکێ لەم حەرفانە وا دووپات بۆتەوە تەقسیمی 19 ئەبێت. سورەتی قاف، ق والقرآن المجید بل عجبوا ان جاءهم منذر منهم فقال الکافرون هذا شیء عجیب أإذا متنا وکنا ترابا هەتا ئەخیر فذکر بالقرآن من یخاف وعید. قافەکان کە ئەژمێرین سەیرەکەین 57 جار تیکرار بۆتەوە، 57ەکە تەقسیم ئەبێ بەسەر 19، سێ ئەمێنێتەوە. یەعنی ئەبێ بکاتە سێ، هیچ باقیەکی نامێنێتەوە. بۆیە تەماشاکەین لە هەموو قورئانا نوسراوە وقوم لوط، وەکو ئەفەرمێ لە سورەی هودا انا ارسلنا الی قوم لوط، لە سورەی حەجا لە ئایەتی 43 ئەفەرمێ فقد کذبت قبلهم قوم نوح وعاد وثمود. لە هەموو قورئانا قومی بەکارهێناوە، بەڵام لەو سورەتی قافەیا ئەفەرمێ وئیخوان لوط. نافەرمێ وە قوم بۆی قافێک زیاتر نەبێ ببێ بە 58، دوای تەقسیم 19 نابێ یەکێکی باقی ئەمێنێتەوە. هەروەها ئەگەر تەماشای ئەوانی تری بکەین، صاد، سورەتێک هەیە بە ناوی سورەتی صاد، 152 جار صادی تیایە تیکرار بۆتەوە کە ئەکاتە 158 تەقسیمی 19ی بکەی ئەکاتە هەشت بێ ئەوەی باقی بمێنێتەوە. نون والقلم وما یسطرون، نونەکان 133 جار تیکرار بوونەتەوە کە ئەکاتە 133 تەقسیمی 19 ئەکاتە حەوت. با یەکێک بێ شاعیرێکی زۆر متمکن بە کوردی تەرتیباتێکی وا بکا لە ئەوەڵەوە شیعرێ بنووسێ، بنووسێ کوردایەتی، پێشمەرگایەتی، ئنجا پێ، پا، پێ و میمەکەش کە موختەسەرێتی، بێنە لە شیعرەکەیا مەوزوون تەماشای بکەین بزانین چەند جار تەقسیم ئەبێتەوە بەسەر ئەوە. یا بڵێ کوردایەتی چەند حەرفەکە ئەوی قەسیدەکەی هەمووی بێنێ شیعرەکە تەقسیمی کەینەوە بەسەر ئەو لەفزانە بزانین ئاخۆ کەسێک ئەتوانێ بۆ یەک قەسیدەش. سەیری کەن سورەی طه، طه ما انزلنا علیک القرآن لتشقی، بریتیە لە طا لەگەڵ ها، هەردووکیان 342 جار تکرار بوونەتەوە، 342 تەقسیمی 19ی کەی ئەکاتە 18، باقی نامێنێتەوە دیسان. سورەتی یاسین، یاء و سین، 285 جار تکرار بوونەتەوە، یاء و سینیش کە تەقسیمیەکەی 285 تەقسیمی 19 مساویە بە 15 جار، 15 نۆزدەیی. ئەلیف لام میم ڕا، جاری یەکەم وتم نون، وتم قاف، نون، صاد، یەک حەرفی، دوای وتم طه، یاسین، دوو حەرفی، ئنجا ئەلیف لام میم ڕا سێ حەرفی کە تیکرار بوونەتەوە، سەیرەکەی هەر چواریان 1501 جار تیکرار بوونەتەوە کە تەقسیمی نۆزدەیەکەی 79ی بەرەکەوێ و باقی نامێنێت. دیسان ئەوەش ئیعجابێکی تری تیایە. ئایا ئەمە فعلا ئەمە سوتفەیە ئەمڕۆ کەشفی ئەکەین یا تەقدیری خوای پەروەردگارە کە هەموو شتێکی بە مەوزوون ناردۆتە خوار، هەموو شتێکی بە پێوانە و بە حساب ناردۆتە خوار. باش وشەی بەستە لە زمانی عەرەبیدا بە سینیش ئەخوێنرێتەوە، بسطة فی العلم والجسم، وەکو لە سورەی بەقەرەیە. بەستەتەنیش ئەخوێنرێتەوە بە ساد وەکو لە سورەی ئەعراف ئایەتی 69 هاتووە، بەڵام سەیرەکەین لە سورەتی بەقەرەیە نافەرمێ بەستەتەن بە ساد. بۆچی؟ چونکە ئەگەر صادی بەکارهێنا لەو شوێنەدا لەسەرێ الف لام میم ذلک الکتاب لا ریب فیه، بەڵام لە ئەعرافا الف لام میم صاد تکرار بۆتەوە، بۆیە لەوێ ئەفەرمێ بەستەتەن بە صاد، نافەرمێ بەستەتەن بە سین، بۆی تەوازونەکە تێک نەچێ و دیسان وەکو یەک تەقسیم ببێتەوە بەسەریا. هەڵبەتە ئەمە شتێک نییە، شتێکە تەبیعی لەم زەمانەیە ئێستا تازەیە، خاسەن دوای بەکارهێنانی کۆمپیوتەر و تێرکردنی کۆمپیوتەر بەم هەموو مەعلوماتانەی کە هەیەتی، پاشان گەڕان بە دوای کەلیمەکانە وە شتێکیشە ئێستاش ئەتوانی تۆ خەریکی بی. ئیرتیباتی هەر چۆن ئێستا علم النفس وەختێک کە تۆ دراسە و پۆلێنی شەخسیاتەکان ئەکەی بە پێی علم النفس کە چۆن پۆلێن کراون، دێیەوە سەر قورئان سەیرەکەی بە شێوازی ئەم خەڵکەی کە ئێستا وجودیان هەیە لە شارەکەی تۆیا لە قورئانا هەموو نەوعەکانی هەیە. ئێمە ئەمرین دوای 100 ساڵی تر ئەو خەڵکەی کە هەن چەند جۆر شەخسیەتیان هەیە بە شەخسیەتی علم النفس بیپێوین. چەند کەسن؟ دیسان لە قورئانا بەردەوام هەیە و ناگۆڕێ، چونکە شتێک کە لە قورئانا ناوی هاتووە، باسی هاتووە، شتێک نییە ئینقیرازی بەسەرا بێ، واتە نەمێنێ. خوا باسی مەسەلەن مێروولەی کردووە، هەموو عالەم ئەزانێ مێروولە چییە. مێروولەش تا ئاخر زەمان کۆتایی نایە. باسی حوشتری کردووە، باسی شێری کردووە، باسی مەیموونی کردووە. باسی ئەو شتانەی هەموو کردوون کە قەت کۆتاییان پیا نایە، بەڵام باسی دایناسۆری نەکردووە چونکە شتێکە کۆتایی پێ هاتووە و ئێستە نییە. ئەوەش سڕێکی تری قورئان. جا ئەو عولەمایانەی پێشوو کۆمپیوتەریان تەبعەن لەبەر دەستا نەبووە، حەتا کە حەرفی قورئانیان حساب کردووە لە زەمانی عەبدولمەلیکی کوڕی مەڕوانە بە دەنکە خورما حسابیان کردووە، دانیشتوون و یەک یەک دەنکە هەر حەرفێ دەنکە خورمایان داناوە تاکوو بزانن چەندە و تەقسیماتێکیان کردووە بەو شێوەیە. یەکێ لەو کتێبانەی کە کۆنە ناوی میلاک التأویلە، کابرایەک ناوی ئەبو زوبەیری غەرناتیە یەعنی خەڵکی ئەندەلوسە، کتێبێکی داناوە بە ناوی میلاک التأویل، باسی ئەوە ئەکا ئەڵێ ئەمە ئیستینتاجی خۆیەتی تەبعەن لەو زەمانە کۆنەیە ئەقڵی بەوانە شکاوە پەی بەوە بردووە ئەڵێ لە سورەی لوقمانە کە بە ئەلیف لام میم دەست پێ ئەکا سورەی یونس بە ئەلیف لام ڕا دەست پێ ئەکا لە سورەتی لوقمانا میم زۆرتر تیکرار بۆتەوە بۆیە لە سەرەوە ئەلیف لام میم هاتووە بەڵام لە سورەتی یونسا ئەلیف لام ڕا ئەو کەلیمانەی کە تیکرار بوونەتەوە ڕا یان زۆرتر تیایە یانی وەکو ئەم زەمانەی ئێستا کە بە کۆمپیوتەر ئێستا ئینتاجی ئەکەینەوە سەر لە نوێ ئەزانین کە چەند ڕا تیکرار بۆتەوە. ئەو تەبعەن تەفسیلێکی ئەداتێ کە ئەو کەلیمانەی ڕا یان تیایە 120 کەلیمەن، دوای ئەو سورەتێکی تر دێ کە ئەلف لام ڕا ی تیایە ئەمجا کەمتری ئەکات و پۆلێنی کردووە، یەکەمەوەی 120 ی تیایە، 220، یەکێکی تریان 200 ی تیایە، هەروەها بەو شێوەیە تەقسیمی کردووە. ئەم حەرفانە کە تەماشایان ئەکەین 14 حەرفن، واتە، قاف نون صاد ئەلف لام میم ئەلف لام کاف ها یا عین صاد، ئەمانە هەموو کە حسابیان ئەکەینەوە 14 حەرفن، نیوەی حەرفەکانن کە لە زمانی عەرەبیا پێک دێن. جا موهیم ئەوەیە، سڕێکی تریش ئەوەیە ئەم 14 حەرفە نیوەی حەرفەکانن، مەسەلەن حەرفی قەلقەلە، حەرفی ئیستعلا، خص ض قض خ ص ض غ ط ق ض پێیان ئەوترێ حەرفی ئیستعلا، نیوەی ئەم حەرفانەی بەکار هاتووە لەم چواردەیە. حەرفی قەلقەلە، قطب جد، نیوەی بەکار هاتووە لێرە. حەرفی جەهری، حەرفی هەمس، حەرفی ڕەخاوە، حەرفی شدە، تەبعەن ئەمە مواسەفاتی حەرفی عەرەبین کە لە قورئان و لە تەجویدیشا ئەیخوێنین، هەر یەکێ لەمانە تە سەیرەکەی نیوەی بەکار هێناوە، یەعنی ئیعجازی قورئان وایە، فەرموون ئەوە لە نیوەی ئەو حەرفانەش ئەو قورئانە بەو شێوەیە بەرهەم هێنراوە، ئێوەش ئەوە ئەرز و گەز وەرنە پێش.